ئەم کاتتان باش ئازیزان و خۆشەویستان، خۆشحاڵین لە ئەڵقەیەکی تری بەرنامەی گوڵدانی شیعری کوردیدا بەیەوەی عەزیز شادەبینەوە کە ڕاستەوخۆ لە شاشە جوانەکەی کەناڵی BMC و پەیجەکەیانەوە پەخش دەکرێ و هەروەها ڕاستەوخۆ لە ئاکاونتەکەی خۆشمەوە پێشکەشتانەکەی. هیوادارم ئەو کاتانەی کە لەگەڵمانان بە ئاسوودەی بەسەربەرن. سەرەتای بەرنامەکەمان ئەچینە خزمەتی دیوانەکەی ئەحمەد بەجی ساحب قڕان حەزرەتی حەمدی و چەند شیعرێکیتان پێشکەشەکەی. وەکو ڕۆژێ لە مەغریب یەخەدا بدڕێت و سەر دەرخا، قیامەت هەڵدەسێ وەک سوبحی مەحشەر سینەگەر دەرخا. نیشانی دام سەبا علمی پەرێشانی لەسەر پەرچەم، معەلیم چۆن کە شەرحێکی مطەوەل مختصەر دەرخا. حسابی چوونە جەنەت زەحمەتە عالەم لە دڵ دەرکا، مەگەر ئەو شۆخە گوڵزاری جەمالی سەر بەسەر دەرخا. مەڵێن لالە شەهیدی عەشقە دڵتڕ داغی هیجراونە، دەبا بێ نەوعی من داغی دڵ و خوێنی جگەر دەرخا. هەزاران مردە زیندەی خەندەیەکی یارە با دنیا، وەکو مریەم مەسیحایی لە یەک یاقوتی تەڕ دەرخا. لە بوستانی جیهانا گەرنەخیلێ دیعاجۆیە، لەگەڵ باڵای تۆ لیمۆی شیرینی بەبەر دەرخا. هەتا سوبحی قیامەت نێرگز و خونچە چرۆ ناکەن لە گۆشەندا کە یا سوبحی دەم و گۆشەی بەسەر دەرخا. لە دەریایی وجودا نەیدی وەک تۆ گەوهەرێ غەواسێ، مەگەر میسلت لە دەریای عەدەم دەستی قەدەر دەرخا. مەحاڵە موشکافی حەمدی بێتە مەوقعی بینی، مەگەر یار وەک میانی خۆی بە تعریفی کەمەر دەرخا. کە داغی نا بەسەر دڵما، وتی جا خوێنی قەی ناکا. دەمی مینای مەیگێڕا لە باخەڵدا بێقەی ناکا. لە ئافاقی سەخادا حاتەمی دەی ئەگەر بفڕێ، لە ئافاقی سەخادا حاتەمی تەی ئەگەر بفڕێ. بە ساڵێ منزلی ساتێکی ساقی ئێمە تەی ناکا. لەسەر پەنجەر عەبەس گەوهەر ئەدا مەوتی خوێنی دڵ، لە دەم تا خۆی نەدا بمرم لە لێوی جامی مەی ناکا. بە ئاوی تیرە بارانی تەقیوە چەشمەی چاوم، ئیتر کەشتی ئەمەل حاجەت بە سەیری لێڵی دەی ناکا. لەگەڵ ئەو قامەتە شیرینە عەرعەر بۆ یەکەم عومرە، لەگەڵ کولی هەوایەکە تەمایل میسلینەی ناکا. لە سەحنی مەیکەدە گەربانگی مەستی سۆفیە ببێی، لە گۆشەی تەکیەدا عەقڵی ببێ قەت بانگی حەی ناکا. دوعای نیوەشە و ناڵەی سەحەرگا نەبووە تەفسیری، بە ئومێدی ویساڵی تۆ ئەمانە حەمدی کەی ناکا.
تۆ وەکو خۆر تا نەخەیتە سەرسەرینت سەر بەناز بەدری کامیل لەم کەلە سەر نایەنێتە دەربەناز مەطلعی خۆر میسلی جەبهەت با هەڵێنێ ڕۆژی ڕوود هەڵدەهێنێ میسلی چاوت ئاخۆد و ئەختەر بەناز گەر سەبابی باتە چین بۆنی سەری زوڵفت ئەخەن ئاهوی سەحرا و عود و میشک و عنبەر بەناز ڕوومەتت دوو خسڵەتی تێدایە وەک گوڵ ئاتەشی چون بە پەروانە و بە بولبول ڕشتی باڵ و پەڕ بەناز غەیری چاوت کێ لە ماڵی کەعبەدا بیستوویەتی مەست و هوشیاری بکێشن ڕووبەڕوو خەنجەر بەناز ناخوا و ڕۆژە حاڵی بوو کراسە دڵبەحر چاوەکەت گرتی لە دەریای حوسندا لەنگەر بەناز سەیری ئیعجازی زوڵفکەن یا ئەکا شەق القەمەر یا ئەدا دەمدەم لە ساقی گەردنی کافر بەناز حەمدی ئەو شۆخە سەراپا نازە وەختێ مەیلی بێ وا ئەدا ڕەونەق بە تەبعی نازی شاعر بەناز نەنۆشێ ئاوی گوڵ بولبول منیش نەینێمە سەر دەمدەم دەبێ ئەو شیوەنی گوڵگوڵ بکا من گریەی دەمدەم کە جامی مەی کوڵی گریەی سوراحیدی دڵی پڕ بوو بە چاوی پڕ لە ئەشکی خوێنەوە فریادی کرد جەمجەم و هەمزانی جەنابی غەم لە دڵدا جێ نییە هەم هات گەلێ ماڵی دڵاوا بێ کە دای جێگە و بەشی هەم فەرەحگەر هاتە من ناعیلاجم ئەیدەمە بەر شەق لە یاری ناموافق خوا نەخواستە نەک بخوا غەمغەم ئومێدی کردەوەی شیرین لە ناشیرین دەبێن نەکرێ ئەوی جۆیای لەعلە قەت شکی ناچێتە سەر تەمتەم دەبێت تەشبیهی ڕوخساری بە قورسی خۆر بکەم نەگمە لەگەڵ ئاوی حەیاتە مەی قیاسەکرێ نەوەک زەمزەم لە قورسی ڕوومەت و خونچەی دەمی حەمدی سوئالێکە لەسەر زۆر زۆرە ئیحسانی جوان مردان لەسەر کەم کەم لە پێنج خشتەکیەکدا لەسەر شێعرێکی ناری سافی هیرانی نەمر ئەفەرمێ من و دڵ ئەمڕۆ ئەو شۆخە لە خۆشی یەکبەدەی کردین لە جامی لعلی سەرخۆش و مقیمی مەیکەدەی کردین هەتا مەحشەر خومار و مەستی ناز و نەشئەکەی کردین بە غەمزەی چاوی مەخموری سیاهی مەستی مەی کردین بە ماچی لێوی مستەغنی لە ئەنواعی مەزەی کردین بە ئەو یارە بڵێن یاران چییە سووچ و گوناهی من نەسیمەن گوت و شەو ڕۆیی چەمەنواڵا بووماهی من چ قەوماوە مەگەر قوربە کەوا بەست و دەڕاهی من ترازا بەندی سوخمەی ئاڵی گوڵماری بە ئاهی من کەچی دەستی لەسەردانا لە سەیری باغی بەی کردین لە بۆ یەک مەرحەبایە چوومە لای یارم بە سەرخۆشی نیقابی خستە ڕوخسار و بە جارێک کەوتە خامۆشی کەوامدی ڕۆیی ئارامی دڵ و سەبر و فەرامۆشی
بەهەوری پەرچەم و زولفی ڕوخوەبرۆی کە داپۆشی لە شەوقی ڕوئیەتی بەدری هیلالی یەکشەوەی کردین. ڕەفیقانم کەسێ عاشق نەبوو ئەم سەرڕە نەیزانی، لەلایە یار حەیات بەخش و لەلایە قابزی جانی، لە هەردوو لاوە تەسلیمم بڵێن دەستم بەدامانی، لە هەردوو لاوە تەسلیمم بڵێن دەستم بەدامانی، ئەگەرچی خۆ کوشتنی قابز الئەڕواحی موژگانی، بە قانونی مەسیحایی بە خەندەی دێوی حەی کردین. لە بۆ خوێن ڕشتنی عاشق نیگارم گەرچی بێباوکە، وەلێ ئەی دڵ لە ڕووی ئومێدەوە جارێت تەماشاکە، مەڵێ سافی زەمان ئاخر بوو کە زیندادی کەس ناکە، عیلاجی دەردی دڵ ناری لە تایەر بەک تەمەناکە، بڵێ ئەمڕۆ گوڵەندامێ بە تیرێ جەرگی تەی کردی. تایربەگی چاف ئەفەرمێ چەمەن یەک بارە خامۆشە، خرۆشی بولبولان بابێ، دڵم ڕۆمات و مەدهۆشە، خوا فەسڵی گوڵان بابێ، ئەگەر مەیرت لەسەرمانە چ حاجەت ئاوی حەیوانە، لە لێوی لەعلی جانانە حەیاتی جاویدان بابێ. نەماوە حاڵەت و ژینم لە دەست شوو ڕۆحی شیرینم، ڕەفیقان بێن بکەن شینم سەدای گریە و فوغان بابێ. ئەسیری تاری جێسووتم هیلاکی چاوی جادووتم، شەهیدی تیغی ئەبرووتم دەسا ئیسای زەمان بابێ. بحەمدیلا گوڵی ڕەعنا شکاندی ڕەونەقی لەیلا، بڵێن مەجنونەکەی شەیدا ڕەئیسی عاشقان بابێ. زەمانە بەزمی ڕەندانە بدە ساقی بە پەیمانە، لەبەر تەعزیمی مەیخانە بڵێن پیری موغان بابێ. ئەلا ئەی عاشقی مەدهۆش وەکو تاهیر مەبە خامۆش، لەبەر سۆزی دڵی پڕجۆش نەوای مطریبان بابێ. لە دەوری پیری مەیخانە سەدای مطریبان بابێ. لە تاریکی شەوی هجران چرای دەفعی خەمان بابێ. لە ناو بەزمی حەریفانە لە زومرەی بەزمی ڕەندانە، لە ناڵینی غەریبانە دەوای دەردی دڵان بابێ. لەبەر ناڵەی حەزینی من، لەبەر شین و گرینی من، لەبەر دەردی برینی من نەسیمی هەمزەبان بابێ. غوڵامی سەروی باڵاتم ئەسیری زۆڵفی تاتاتم، شەهیدی چاوی شالاتم قڕانی عاشقان بابێ. لە هیجرانی خەزان تاکەی بە ئومێدی گوڵان تاکەی، لە نەغمەی بولبولان تاکەی خوا فەسڵی گوڵان بابێ. زەمانە بەزمی ڕەندانە بدە ساقی بە پەیمانە، لەبەر تەعزیمی مەیخانە بڵێن پیری موغان بابێ. نەماوە حاڵەت و ژینم لە دەست چوو ڕۆحی شیرینم، ڕەفیقان بێن بکەن شینم سەدای گریە و فوغان بابێ. کە تایر قور بەسەر ماوە سەراپا غەرقی خوێناوە، ئەڵێن دووبارە کوژراوە تەبیبی حاذقان بابێ.
مەلا ساڵحی زێوێیی ناسراو بە حەریق ئەفەرمێ چاوەڕێی مژدەی نەسیمم تا لە گوڵشەن دێتەوە چاوەڕێی مژدەی نەسیمم تا لە گوڵشەن دێتەوە بەڵکە فەرمایش بکا گوڵ بولبولم با بێتەوە وا وەعیدی بەفری زستانی فراقت کەوتە دڵ مەر بە بای وعدەی وصال کێوی دڵڕەش بێتەوە مروحەی زوڵفت لە دەوری ئاتەشی ڕوود بێت چلۆن ئاگری عشقت بە ئاوی چاوی من ئەکوژێتەوە سوچی زوڵفت بوو کە پەروانەی دڵ ڕووی کردە ڕوود ئاگری وەصلی شەم و پەروانە شەو دەگڕێتەوە خەت و موهری زوڵف و خاڵت حوجەتی موڵکی دڵە نەخشی ئەو مۆرە بە ئاوی خوڕخوڕە ناچێتەوە دڵ لە ترسی چاوی ڕووی کرده بووە میحرابی برۆی ئێستا بیستومە لە چینی زوڵف جێی نابێتەوە کێوی هجرت خستە سەرشانی دڵم پێی خستووە تا نەگا دەستی بە زوڵفت زەحمەتە هەستێتەوە سەد کەڕەت خستمتە گێژ و مۆلەکەی بەحری فراق ئاخری مژگانی قولاپت دڵم دێنێتەوە مەزرعەی مهر و مەحەبەت توخمی وەصلی شین نەکرد گوڵ بە شادیدا ئەچێنم خاری غەم ئەڕوێتەوە خۆ دەزانی مودەتێکە گەڕی پاماڵی جەفام کەی وەکو نەقشی قەدەم سەر دێنێتە ژێر پێتەوە دڵ ئەوا کەوتۆتە زیندانی غەمت قوربانتم تا بەکەی زوڵفت بنێرە بەڵکە بۆم دەربێتەوە تو خودا تاکەی لە تاریکی شەوی هیجرانتەوە دەستەوە ژنۆ دابنیشم ڕەبی کەی ڕۆژ بێتەوە بێ ئیشارەی حکمەتە العەینی شیفات نابێ شیفام خۆت ئەزانی زامی دووری سەختە خۆش نابێتەوە فکری من چونکە دەقیقە عاشقی قەدی ئەوە موو لە موو گیراوە چ بکەم لێک گوێ نابێتەوە زەخمی دڵ بێ مەرهەمی وەصلی بە ناسۆر کەوتووە ئەی حەریقی باسی مەکرد خوا بەڵا نەکولێتەوە هەر حەزرەتی حەریق ئەفەرمێ چاوەکەم ئەمڕۆ لە گوڵشەن گوڵ بە عیشوە خۆینوان نەک نەمەگیر بم بە مەرجی تۆ قەسەم هیچ نەمدوان گوڵ بە تۆزی پێتەوە لاف و گەزافی لێدا واش کورس سۆزەی نەسیمت هات ئەویشی لێستان نەشتەری مژگانی تۆ هاتۆتە سەر سەفحەی دڵم هەر خەتێ بوو غەیری خەتی سەبزی تۆپاکی کڕان لەشکری ئاهەم لەگەڵ جەیشی حەبەش داوا دەکا حیرەتم ماوە کە چۆن ئەو دولبەرە دڵنی ڕوفان بۆ گوڵی ڕوود هاتم و پەرچەم دەبینم بۆیەوە ماهی نەورۆزم بە شیوەن وەک محەڕەم خۆی نوان تۆ لە ئەوەڵ گۆی وەفات هێنایە ناو مەیدانەوە ئێستا چەوگانی خلافت پشتی سەد وعدەی شکان تو خوا قەت غەیرەتە بۆ تۆ ئەرێز ئەی سەروی ڕەوان گوڵ بەبێتۆوە لە باغا خیوەتی خۆی لێ چەقان باوجود ئینساف بدەم چاکە گوڵیش مشتاقتە هەر لە شەوقی تۆیە سەرخۆش و گریبانی دڕان هەر کەسێ مایل بە بیرێکە و طەریقێکی هەیە تۆ بە شعلەی غەم حەریقی واوەجاخە هەڵگڕان سید کاملی ئیمامی زەمبیلی ناسراو بە کامل ئەفەرمێ
نوری ڕوخسارت وە دەرخە دەردی بێدەرمانە شەو زوڵمەتی زوڵفت لەسەر ڕووتە لە ڕۆژ میوانە شەو دوێش کور مەردانە من ڕێم بردە ناو زوڵفی ڕەشی تا بزانن خەڵکی مڵکی دڵ قەڵای مێردانە شەو هەر لە مەغریب تا بەیانی بێ و چاندێت و دەچێ هەر لە دوی خورشیدی خاوەر وێڵ و سەرگەردانە شەو کوێر و نابینایە ئێستا و لە داغی ڕۆژی ڕوود بۆیە ڕەشپۆش و فەقیر و مات و بەستە زمانە شەو قەدری شەو چا بگرە چاوم شەمع و پەروانەت دەڵێن سۆز و گریەی شەمع هەر شەو سووتنی پەروانە شەو عاشق و معشوق لە ڕۆژدا خۆ دەپارێزن لە خەڵک گەر پەنای چاکت دەوێ بۆ ئەو دووە بڕوانە شەو هەستە کامیل بەسیە بێداری بڕۆ لێی وەرکەوە تا وڵات بێدەم و باسە و تا لە ڕۆژ میوانە شەو هەر سەیکامیلی ئیمامی ئەفەرمێ من دەڵێم شاری دڵم باغ و گوڵستانە دەچم من دەڵێم شاری دڵم باغ و گوڵستانە دەچم عەقڵەڵێ نا قەسەبەی شۆڕشی مەستانە نەچی من دەڵێم نوختەی ئەو ڕەوزەی ڕیزوانە دەچم ئەو دەڵێ نا ڕەشە جێڕاوگەی شەیتانە نەچی من دەڵێم مەسکەن و ئارامگەی جانانە دەچم ئەو دەڵێ سەر بەسەری تێک چووە وێرانە نەچی من دەڵێم جێگەی هەر شێت و جنوونانە دەچم ئەو دەڵێ نا زەدەی پەنجەی پەریانە نەچی من دەڵێم مەرکەزی ئەسراری حەریفانە دەچم ئەو دەڵێ جێتەماعی چاوی حەسوودانە نەچی من دەڵێم وەختی خەتەر مەئمەن و قەڵغانە دەچم ئەو دەڵێ کونکونە جێگەی سەرەپەیکانە نەچی لەم هەموو چوون و نەچوونە سەری سوڕماکانی من دەڵێم جوانە بچم ئەو دەڵێ وا جوانە نەچی مستەفا بەگی کوردی ئەفەرمێ سەدای سەمتوری کەلەم گەرمە ئەمشەو سەدای سەمتوری کەلەم گەرمە ئەمشەو چریکە و بانگی دڵ بێشەرمە ئەمشەو بەناخون کاری فەرهاد دێ لە دەستم وەها شاهۆ لە ناڵم نەرمە ئەمشەو بەناخون کاری فەرهاد دێ لە دەستم وەها شاهۆ لە ناڵم نەرمە ئەمشەو لە تەنهایی بەیادی ڕۆحی مەجنون خەیاڵی گەشتی دەشت و دەرمە ئەمشەو غوباری خاکی وامق گەر بەهەشتە غوباری خاکی وامق گەر بەهەشتە کە قاپی تۆ سەبووری دەرمە ئەمشەو لەسەر ڕوو زامی ناخون نەخشی تۆی بەست تەمای سەنعاتەکەی ئازەرمە ئەمشەو لە دەوری شەم گەڕا پەروانە ناکام لەسەر ڕێی وەسڵی تۆ ڕابەرمە ئەمشەو ئەگەرچی یار و یاوەر بوونە دوژمن ئەگەرچی یار و یاوەر بوونە دوژمن خەمی بێیاوەری یاوەرمە ئەمشەو کە چونکە بۆی ویساڵی تۆی تێدایە نەسیمی سوبح خەبەر ئاوەرمە ئەمشەو سرم شۆری ویساڵی کەوتە سەرباز دیسان کوردی کە دەردی سەرمە ئەمشەو
هەر مستەفا بەگی کوردیە فەرمێ زمانی فرقەتی یارانە ئەمشەو زمانی فرقەتی یارانە ئەمشەو وفولی زوهرەی پایانە ئەمشەو بڵێسەی ئاگری شەوقی دەروونم وەکو دۆزەخ سزای تۆفانە ئەمشەو لە ئەشتی لەعلگونی چاوی تارم لە ئەفلاکە مەلەک گریانە ئەمشەو لە بێ ئارامیا چۆن شەق نەبا دڵ لە جەوری دڵڕەقی جانانە ئەمشەو تەرازووی دارە خۆشی بێ لە ئەغیار کە جوڵەی شایەن و شایانە ئەمشەو لە کەعبەشدا لە ئەغیار سەد بەراعەت کە هێند بێ شەت و بێ پەیمانە ئەمشەو کەوا شاهم لەسەر عەزمی ڕەحیلە دڵ و جانم لە ڕێی پایانە ئەمشەو سرم مەستی شەرابی ئەشکی سوورە لە جۆشی دڵ جگەر بریانە ئەمشەو عەشق گەرچی بە ئازاری شەکوردی فیراق پارسەنگی دەرد و ژانە ئەمشەو شعرێکی تری مستەفا بەگی کوردی بە ناوی وەفا وەفا گەربوو لە لای دڵداری من بوو وەفا گەربوو لە لای دڵداری من بوو کەوا بەم تەرحەتا سەریاری من بوو کە هەوری نەکبەتی ڕووی ماهی گرتم ئیتر نۆرەی شەوانی تاری من بوو بە بێکەس مامەوە بێناز و بێیار شەو ڕۆژ ناڵە و هاواری من بوو کە تاڵع وەرگەڕا لێم بوو بە دوژمن ئەوەی هەم سوحبەت و غەمخواری من بوو کە ئەو دەیزانی من ئاوام بەسەر دێ هەمیشە هەر خەریکی کاری من بوو ڕەقیبیش عەکسی مەطلەب بوو لەگەڵما کە پیشە و کۆششی پەیکاری من بوو بە قوربانی سەگێ بێ ئەو ڕەقیبە کەوا ئاشوبی یار و دیاری من بوو ئەوەی من قەلبی خۆمدایە قەڵب بوو مەزەنە بەختی تارولاری من بوو بە دۆستی خۆم دەزانی عالەم وڵڵا کەچی هەرچی دەهات ئەغیاری من بوو وتم وا چاکە هەڵبێم لەو سزایە جەفا و میحنەت لەو ڕێگەش سواری من بوو وتم بەڵکو لە سای عەشقا کە لێرە لە غەم دەرچم کەچی غەم باری من بوو لە ئەستانەی غەریبی و بێکەسیدا کە بێ ئاستانەیی سەرباری من بوو چەقۆم لێ ساو دەدا لێرەش کە کەوتوم ئەوی هام ڕازی زوو هام شاری من بوو خدا خۆی عالم الغەیبە و دەزانێ بە ناحەق ئەم شەڕە دووچاری من بوو کە ئەو نەبوایە لەم غوربەت سەرایە محەقەق بازویسی بێزاری من بوو کە شاهم ماتە شاهید بم لە غەمدا ئەویش بێمروەتی خۆنکاری من بوو ئەمیش کوردی لە ئاوارەی وڵاتان کە ئیمنی دۆستی ئیدباری من بوو
حەزرەتی مەلاکاکە حەمەی بێل و ناری ئەفەرمێ چاوەکەم لادە لەسەر قوڵمت نیقاب چاوەکەم لادە لەسەر قوڵمت نیقاب با خەجاڵت بێ لە ڕووتا ئافتاب مەستی عەشقم پێم مەڵێ مەستی مەیە عاشقی بێدار و سەرمەستی شەراب مەستی عیشقم پێم مەڵێ مەستی مەیە عاشقی بێدار و سەرمەستی شەراب وا بە شوعلەی ئاگری ڕوخساری تۆ جەرگ و دڵ برژاوە بۆ تۆ وەک کەباب زوڵفە یامارە لەسەر گەنجی ڕوخت دووکەڵی ئاهی منە یا مشکی ناب نایبڕێتۆ دادی من یا زوڵفی تۆ غەیری حکمی مەحکەمەی ڕۆژی حساب پەرچەمە یا توڕەی شاهانەیە یا سەوادی نامەی ئەهلی عەزاب سەهمە یا موژگانە یا تیری قەزاب دێوە یا یاقوتە یا لەعن و مزاب قەوسە یا ئەبرۆیە یا شمشێری زاڵ یا کەمانی ڕۆستەمە پڕپێچ و تاب بۆ دەمبوو ڕەحمت بە حاڵی من دەمێ تا بەکەی چاوە لە ناوی ئیجتیناب هەر حەزرەتی ناری ئەفەرمێ گیان بە ئیستیقبالی بۆ سەر لێوەکەم هات و نەهات گیان بە ئیستیقبالی بۆ سەر لێوەکەم هات و نەهات بوو بە شیوەن شادمانی ڕۆحی من ڕۆژی مەمات بۆ وەفاتم گەر وەفایەکا بەهاتم یەک نەفەس لازمە دەستە و دوعابم تا ئەبەد من بۆ وەفات کافری زوڵفت بە ئاهەن کەی لە موچی ڕۆمی ڕوود دەردەچێ تا کۆمەکی بێ لەشکری خاڵی سیاد دەوڵەتی حوزنی من و خەرمانی حوسنی تۆ عەجەب کەس نەبوو جارێ لە هەردوو پێی بگا ڕەسمی زەکات بێ شوعاعی شەمسی ڕوخسارت لە بۆ کێ حەل دەبێ هەندەسەی خاڵی سەحیفەی عارزی حکمت نوماد کەی بە ئومێدی حەیاتم دوور لە شەهدی لێوی تۆ زوڵمەتی زوڵفت کە دەوری دا لەسەر چەشمەی حەیات فەوجی تورکانت عەجەب چالاکە بۆ تەسخیری دڵ شۆرەتی ئافاقە ئارێ زەمزەمەی فەتحی سوپاب گەر شکستی دا بە شەکەر لێوی ئاڵ و گەردەنت بێڕەواجی دا بە شوشەی شەربەت و شوشەی نەبات وا غوبارەنگێزە بۆ ئامانجی دڵتیری موژەد ئافتابی ڕوومەتی پۆشیوە گەردی تۆتیاب ماهی ڕوخسارت کە جیلوەی دا لە شامی پەرچەما ڕۆژ بە ڕووزەردی لە مەشرقدا بەرەو مەغریب هەڵات خاڵی دانەی بولبولی دڵ زوڵفی خاوی داویە کەی دەبی ناری لە داوی خاوی مرغی دڵنەجات هەر ناریە فەرمێ مەخموری مەی و غەمزەی دوو نێرگزی کاڵم مەخموری مەی و غەمزەی دوو نێرگزی کاڵم پاماڵی خوماری مەیە ئیدراک و کەماڵم بێشەم ئیڕوخی شەوقی نییە گۆشەی ماڵم بۆ میهری وەفا شاهیدی مەیخانەیە حاڵم دیدە کاڵ و شەمعی ماڵ و ڕوو بە خاڵم بۆ نەهات کارم هەموو گریانە بەدەم میحنەت و دەردۆ
مردم لە ئێش و ئۆفی قسەی دوژمن و بەدگۆ بۆ شیوەنی من دەنگی نەبوو تورکی جەفاجۆ لەم تاڵق و بەختی بەد و سەرگەشتە خوداڕۆ تورکی چین و مەهجەبین و نازەنینم بۆ نەهات بێنەغمەیە یەکبارە چەمەنداخی گرانم گوڵشەن بەدەمێ چۆڵە بەبێ سەروی ڕەوانم بێشاهید و بێمەیل و شەکەڕێزی جیهانم وێران و پەرێشانە عەجەب باغی گوڵانم نەوغەزال و قەتنیهال و بێمیسالم بۆ نەهات شیعرم وەکومەی باعیسی ئەنواعی نیشاتە سەرمایەی شۆر و تەرەب و عەیش و حەیاتە توودی دڵەکەم منتەزری قەند و نەباتە بۆ نوقڵی دڵی عاجز و بێسەبر و سوباتە بادەنۆش و قەندفرۆش و سورمەپۆشم بۆ نەهات شەیدا سیفەت و عاجز و بێسەبر و شەکیبم ئاشوفتە و سەرگەشتە و بێیار و حەبیبم هەر من لە تەرەف عاشقی بێسەهم و نەسیبم جیرۆدەی دەردی ستەم و دەستی ڕەقیبم تورکی جەنگ و شۆخ و شەنگ و لالە ڕەنگم بۆ نەهات بەهبەه لە گرۆهی سەفی مەستانە حسابم لای مرشیدی مەیخانە ملەقەب بە جەنابم هەم ساقی و هەم جورعەکەشی جامی شەرابم ئوستادی نەی و تار و مەی و چەنگ و ڕوبابم بادەخواه و موسیاه و کەچکولاهم بۆ نەهات بێنەش ئەیدی دەم شەوی ئەڵدایە مەقامم خاڵی لە شەمیمی بڵ و شەو بۆیە نشامم چونکو ئەسەری قەد نییە ئەنجامی مەرامم بێ ڕەونەق و تەرتیبە گوڵی نەزم و کەلامم نووری چاو و بۆ گوڵاو و توڕەخاوم بۆ نەهات بیمار و نەخۆشم بە غەم و میحنەت و هیجران ئیشم بە هەموو دەم بووەتە شیوەن و گریان ئارامی نەما مرغی دڵم مات و پەرێشان بۆ ڕەحمی نەبوو لوتفی نەما کەس بە غەریبان دیدەباز و عیشوەساز و دڵنەوازم بۆ نەهات بێیارم و بێهەم سوخەن و هەم نەفەسێکم بێهەمدەم و بێیار و بەبێداد ڕەسێکم بۆ نوکتەی شیرین نەفەسی وەک مەگەسێکم محتاجی نیگاه و نەزەری میهری کەسێکم هەم زمان و نیکتەزان و میهرەبانم بۆ نەهات ناری چییە لوتفی نییە دەربانی نیگارم سوچت چییە لا تاقمی دیوانی نیگارم بتکەم بە فیدای تۆڕەی فەرمانی نیگارم تۆ بێژە بە یاران و غوڵامانی نیگارم ئەمری شاه و حکمی جاه و دەفعی ئاهم بۆ نەهات گۆرانی مەزن لە شعرێکی بەگلەییدا فەرمێ تاوێ نەگەڕا چەرخی مخالیف بە حسابم تاوێ نەگەڕا چەرخی مخالیف بە حسابم بێناڵە نییە سانیە یەکتاری ڕووبابم هەر لەحزەیەکی مەهدی هەزار گریە بوو ئەفسوس ساڵانی مناڵیم هەموو عمری شەبابم گەڕاستە مەلەگنامەی ئەعمال مەنووسێ با سوور بێ وەکو خوێنی جگەر خەڵتی کتابم شەمعێکە لەسەر لێوەلەرەی مەینەتی من ڕۆژ ئەستێرەی شەو شاهیدە من سەختە عەزابم ئێستا خەلەلی عافیەتیش باری بەدەنمە
هەر دەردە ئەدا پاچی لە بنیانی خەرابم. تخوا دڵەکەم کوانێ ختوراتی جوانی، بۆ ڕەش بوو هەموو وەفتی خەیاڵات و سەرابم. هەیهات چ بێ میهر و وەفا دەرچوو نیگارم، حاڵی بەگەرم پرسشەکەم ساردە جەوابم. زیاتر سەبەبی عەقڵ و شعورە خەفەتی من، بۆ غەفڵەت و نسیانە هەموو نۆشی شەرابم. ساقی بە فیدای دیدەی مەخمور دەکەم دی، لێو ڕێژمەوێ پیاڵەی مەی ئەجری سەوابم. ئەچینە خزمەتی دیوانەکەی حەزرەتی مەحوی و چەند شێعرێکی ئەخوێنینەوە. ئەرێ دڵ بێ شەرابی لە عەلی گوڵ ڕەنگت لە گوڵ چ بکە، کە جیلوەی گوڵ لە گوڵ شەندانە بێ بولبول لە بچڵ چ بکە. ئەرێ دڵ بێ شەرابی لە عەلی گوڵ ڕەنگت لە گوڵ چ بکە، کە جیلوەی گوڵ لە گوڵشەندا نەبێ بولبول لە چڵ چ بکە. کە هەڵگیرسا لە نووری بادە شەمعی حوسنی جانانە، نەچێتە سەر تەریقەی حەزرەتی پەروانە دڵ چ بکە. بە ئاهەنگە ڕەقیبانت بسووتێن ئەی گوڵی ڕانا، مەڕەنجە تو خودا شوعلە لە ئاقاری چقڵ چ بکە. هەتا ماوە دەبێ ئەشتی نەدامت داوەرێنێ چاو، عەرەق ڕیتن نەبێ شەخسی لە کاری خۆخجڵ چ بکە. سەفەر جایز نییە با بۆ حەرەم بێ لەو بەروبوومە، فەقەت مەجزوبی زنجیری نەسیبی ئاوگەڵ چ بکە. فەلەک هەرگا کەسێکی هەڵبڕی وەختی هیلاکەتیە، کە سەر بۆ گەینەپەت بێ پێ لە کورسی و ئەسکەمل چ بکە. لە عوشاق و ڕەقیبە و شۆخە چاوی لوتفی وەرگێڕا، کە ئاسک ئادەمی یا سەگ ببینێ غەیری سڵ چ بکە. چه حاجەت نەرگسی مەستت بکەم وەسفی بە مەخموری، کە چاوێ سورمە کێشراوی خودایی بێ لە کل چ بکە. لە هەر جێیەک هەڵێ خورشیدی عشقی گوڵڕوخان مەحوی، لە هەر جێیەک هەڵێ خورشیدی عشقی گوڵڕوخان مەحوی. ئەگەر عەقڵی ببێ لەو جێگە ئاونجی عەقڵ چ بکە. کە دڵ دەتوێتەوە بۆ تۆ دەکەی ئەو ڕۆژە تۆ بڕوا، کە خۆ دەرخەی وەکو خۆت دڵ وەکو شەونەم لە خۆ بڕوا. کە ڕۆحم تێگەیی تۆ حەز بە دەرچوونی دەکەی دەرچوو، دەبێ عاشق کە دی بێ زارەیاری بێ بڕۆ بڕوا. وتم با لەم دەر و لەم کۆیەدا ئانێ سکوونەت کەم، وتی عاشق دەبێ هەر دەربەدەر بێ کۆ بە کۆ بڕوا. ڕەقیبت دەرکە ئەم بەردەرکە پاکە پیسەکە فەرمووی، کە بەم قاپەر قاپیە لازم سەگێکی وایە بۆ بڕوا. وتی مەحوی من و تۆ ئافتاب و سایەن تیمسالی، جەنابی من کە دەرکەوتم دەبێ تەشریفی تۆ بڕوا.
کە تۆ غایب لەبەر چاوم دەبی چم بێ لە تۆ غایب کە تۆ غایب لەبەر چاوم دەبی چم بێ لە تۆ غایب قیامەت حاضری بەرچاومە خۆمم لە خۆ غایب خطابت هەر عیتابە ئەو لەمە بێتە قسە هەر کەس مخاطبتە دەکات دەردەم زمانی گفتوگۆ غایب لە خوێن و خاکەدا کۆکەن وتی مەقسوودی خەسلەو بوو ببینن ماجرا تەبلیغیکەن شاهید لە بۆ غایب شکر ناچی لە فکرم تۆ ئەگەرچی من لە فکرت چووم شکر ناچی لە فکرم تۆ ئەگەرچی من لە فکرت چووم لە من غایب نەبی تۆ بەسمە با من ببم لە تۆ غایب شکر ناچی لە فکرم تۆ ئەگەرچی من لە فکرت چووم لە من غایب نەبی تۆ بەسمە با من بم لە تۆ غایب دەزانێ ڕۆژە ئەو من شەو کەچی پێشم دەڵێ مەحوی حضوری گەرهەنی خواهی مەشۆ حافظ ئەزڵ غایب بە دوا شعری حەزرەتی مەحوی کۆتایی بەم گوڵدانە هەیە دڵ لەسەر خۆچوونی پەی دەرپەی دەلیلی یارە هات دڵ لەسەر خۆچوونی پەی دەرپەی دەلیلی یارە هات عەقڵ و هۆش ئەی دڵ بکە حازر لە پێشە کارە هات ون بووە لەو ڕۆژەوە لێوی حەیاتە بزاتی دی وا دەبێ شەرم و حەیا ئەی ئافەرین ئاوی حەیات بۆ وەفاکردن بە وەعدەی هاتنی بمرە وتی کەس نییە ئیختاری کا وا هاتووە وادەی وەفات تۆ کە دەرکەوتی مەپرسە چی بەسەر دێ جان و دڵ تۆ کە دەرکەوتی مەپرسە چی بەسەر دێ جان و دڵ حاڵەتی شەونم تەماشاکە بە وەختی ڕۆژهەڵات گەر لە تۆ دنیا بەری بوو قەوم خوێشت لێ بەری گەر بەراتی بوو هەموو عالەم بووە باب و برات ئەلحەزەر لەم چەرخی کەجبازە بەڕووەرچەرخاندنێک ئەلحەزەر لەم چەرخی کەجبازە بەڕووچەرخاندنێک چەندە سوڵتان و شەهی کرد و دەکا بێ دەستومات واعیزم پرسی یەکێ شۆخانە جوابی دامەوە وعزی چی سەر لنگە دەستاڕێ کڕەی دەستاڕی هات شێخ و توڕەی مێزەر و نەقڵ و نقوڵی هیچ و پوچ من بە توڕەی یار ئەسیرم ئەو بە کۆڵێ توڕە هات شێخ و توڕەی مێزەر و نەقڵ و نقوڵی هیچ و پوچ من بە توڕەی یار ئەسیرم ئەو بە کۆڵێ توڕە هات عنبەری ساراوتم زوڵفی نەباتی میسری لێو زوڵفی ئاڵۆزاوتی لێوی کە ناوی من نەبات ئەو نەهاتن دەردە داغی ئەو نەهاتن دەردەها کەس بە دەردی من نەچێ وەک من نەبێت تووشی نەهات جوان و شیرینە گەر دنیا لە ڕوودا میهرەبان وەردی خارە شەهدی زەهری مارە عەهدی بێسەبات گەر بتی ئێمەت نەتیوە بۆچی دوێنێ دەتپەرست گەر بتی ئێمەت نەدیوە بۆچی دوێنێ دەتپەرست ئەی بورەهمن تۆ لە لات ئەمڕۆ کەچی وەک لاکە لات چاویان ئەم ئەهلی دنیایە ئەوەندە برسیە پادشاکانی بەدەمدا یەکسەری یەکتر دەبات ئابڕوو یەکجاری چوونی خونچەیەک دەم خەندە بوو ئابڕوو یەکجاری چوونی خونچەیەک دەم خەندە بوو گەر حەیات ئەوێ ئەی دڵ گەر حەیات ئەی دڵ دەوێ شیوەن کە مادامە الحەیات بەرخودایە و بەس لە شەیتانی شەقی مەحوی پەنا پەس لە قەدری شەیتەنەت پیشە مەبە بەرکەس شکا بەڕێزان بەو جۆرە کۆتاییمان بە ئەم هەڵقەی بەرنامەی گوڵدانی شەعری ژێنا بەو هیوایەی شاد و ئاسوودە بوون و کاتێکی خۆشتان بەسەر بردبێ هیواداری سوودتان لە بەرنامەکە بینی بێت و تا بەرنامەیەکی تر هەر شاد و ئاسوودە و سەرفراز بن. زۆر سپاس.